شگرفتەکانی کە ئەساسی بوو ئەو ڕۆکە لە سەیاری سیروانی نوێ و زاخۆ و لاوان بوو ئەویژەوە بوو دوای ئەو هەفتەیە کە دوامان هێخز لە سەبڕیارەکە نەبش بەهۆی ئەوە بوو چەند بەڵگەیەکی نوێمان بەدەستکەوت و لەسەر ئەو کێشانێک کرد لە ناو یاریگە دروستیدا ئێمەش دوای سیرکردنی هەموو وەکو لیژنەکە هەموو سەیری هەموو بەڵگەکانمان کرد دووە زار بڕیارمان دەکەوە یانەی زاخۆ لاوانی یانەی زاخۆ دوور بخرێستەوە لە خولەکە و ئەو دوو یاریەی ماوە دوورخراوە هەروەها بۆ ماوەی 1 ساڵیش ڕاگیرە و هەروەها دابەزی لە لاوانی پلە نایب دابەزی بۆ لاوانی پلە یەک هەروەها گشت یاری زۆر بە ئەو یاریزانانەی کە ناویان هەبوو دەیاریزان بۆ ئەمانە هەموو 1 ساڵ ڕاگیران هەروەها یاریدەدەری ڕاهێنەر و لەگە یاردەری پزیشکی ئەوان شەریەکە 2 ساڵ ڕاگیران بە تایبەتی کە هۆکاری هەموو کێشەکان وابزانم یاریدەدەری ڕاهێنەری یانەی زاخۆ بوو لەبەر ئەمەوەکەی قورس بوو وامانزانی قورس بوو هەروەها یانەی سیروانی نوێژ ئەوانی سێ یاریزانیان کە دەست و دەستیان هەبوو لە کێشەکان ئەوانیش ڕاگیران هەروەها دوو گەمەی داهاتووی سیروانی نوێ گەمەکی لە لای شێروانەیە هەر بەخۆ لەگە شێروانەیە بەس گەمەکەی گواستراوە بۆ یاریگای یانەی کۆی